بۆ گفتوگۆ لەسەر بەتاڵامبرنی پارەکانی عێراق لە ساڵانی 2003 تا کوێستا یاخود لە کاتی ڕوخانی ڕژێمی سەددام و هەوڵەکان بۆ گێڕانەوەی لەگەڵ شرۆڤەکاری ئابووری لە بەغداد لەگەڵ موهمین ئەلزاملی گفتوگۆکەم. بەڕێز ئەلزاملی ئەمێ ئەو بپرسم ڕێکارەکان چین بۆ گەڕاندنەوەی پارە بەتاڵامبراوەکانی عێراق؟ زۆر سوپاس بۆ ئێوە بۆ بینەرانیش. ئەتوانین بەردەوابی لا گفتوەکەت بەڕێز ئەلزاملی یا ئەوە بپرسم ئەو ڕێکارانە چین کە حکومەتی عێراق ئەتوانێت بیگرێتە بەر بۆ گێڕانەوەی ئەو پارانی کە بە تاڵان براون بەتایبەت لە دوای پرۆسی ئازادی عێراقەوە؟ سلاو بۆ ئێوە، سلاو بۆ دانی بۆ بینەرانیشمان. لە ئێستادا ئەوانەی کەوانە باس کراوە تەنها قسەکردن و گفتو گۆکردن و هیچ ڕێکارێک تاکۆ ئێستا بۆ هیچوە و هیچ حکومەتێکی ڕاستەقی نەدەدا لە ئێستادا بوونی نییە بۆ ئەوەی کە بتوانێت ئەو پارانە بگەڕێنێتەوە بۆرە و هیچ حکومەتێک و هیچ وڵاتێکی بیانیش ئامادەی خۆی پیشان نەداوە کە هاوکاری عێراق بکا بۆ ئەوەی کە بتوانێت ئەو کارانە بکەوە. لە ئێستادا سیاسی عێراقیەکان ئەوانن کە پارەکەیان دزیەوە بردووی ناردە دەردەرەوە، بۆیە ئەوان هیچ کاتێک هاوکاری ناکەن، پشتیوانی نابێن بۆیە، بۆیە ئەو ڕێکارانی کە دەبێت حکوومەت بیگرێتە بۆ ئەو حکوومەت دەبێت لە ڕێگای کۆمپانیانە و دەوڵەتیەکانەوە لە ڕێگە وڵا حکوومەتە بیانی کۆن بتوانێت هاوکارەکانی بتوانێت کارەکانی چڕ بکاتەوە کە بتوانێت بە پێی ئەو ڕێکەوتنەی سەبارە بە لەسایە دێ بە لەسایە بیستی ئەو پارەیە ڕێکەوتن لەگەڵ یانە بکات و بتوانێت ئەو پارانە بگەڕێنەوە، بۆی بتوانێت ئەو حساباتانی کە کردوێت ئەم پارانە لە کوێوە هاتوون، بۆ کوێوە براون، و بۆیە حکوومەتی عێراقی لە ئێستادا هیچ هەنگاوێکی جددی نەناوە لەو بارەیەوە. تەنها گەڕاندنەوەی پارەکان گرنگە یاخود سزادانی ئەو کەسانیشی کە پارەکانیان بە هەدەر بردووە. لیژنەی نەزاها هەروەها دەستەی دەستپاکی لێراق ڕایگەیاندووە لە ماوەی دوو هەفتەی ڕابردا بە نزیکەی سەدان ملیۆن دۆلاریان گەڕاندوەتەوە بۆ خەزێنەی گشتی لە دەرەوە، بەڵام بەبێوەی ئاماژە بۆ بدا کە سزا بدات. ئایا ڕێگە ڕاستەکە ئەوەیە بەس تەنها پارەکان بگەڕێنێت و یاخود سزای ئەو کەسانش بدرێت کە پارەکانیان بە تاڵان بردووە؟ لە ڕاستیدادا لە ئێستادا بتوانێت دادگایی کردینی ئەو کەسانی کە گەندەڵیان کردووە زۆر زۆر گرنگاوە، هیچ کە هیچێکیان کەمتر نییە لە تیرۆریستان و دەبێت گەندڵکارن لە پێش ئەوانەوە بتوانێت دادگاییان بکرێت. ئەوەی کە ئەوان دەکەن زیاتر زیان بە گەنجەکان دەدەگێنن. سەرۆک وەزیرە مستەفا کازمی ژمارەیەکی زۆر هەمیشە ئەوە دووبارە دەکەنەوە کە دەیانەوێت خوێنی شەهیدان بە فیڕۆنە دەچن، بۆیە دەبێت ئەو کەسانە سزا بدرێن بۆ کارانی کە کردوانە کە بتوان ئەمە هەنگاوی یەکەم بێ، هەنگاوی دووەم گێڕانەوەی ئەو پارەیە بێ بۆ سوودوەرگرتنێ بۆ برە. لە ئێستادا گەندەڵی لە دامزراوەکانی حکومەت بە شێوەیەکی بەردەوام بە یەکەم شت دەبێت دادگاهەکانی عێراق دادگایەکی سەربەخۆ بێن. موهمین ئەلزاملی، ئەمێ ئەو بپرسم بە پێی هەڵسەنگاندنەکانی ئێوە، تەخمینی ئێوە، ئەو پارانی بەتاڵان براون لە دوای 2003 و تاکو ئێستا بڕەکەی چەندە؟ چونکە باسی ئەرقامی جیاواز ئەکرێت. لە ئێستادا ئەوەی ژمارانی کە دەڵێن ئەو پارانی کە براوتە دۆ تاکو ئێستا و ژمارانە بەڕاستی لە هیچ کەسێک نایزانێ و هیچ کەسێکی شتێکی دیلێنە نەکردووە. ئەدەڵێن هەوڵەگەیە بۆ ئەوەی کە بتوان، بەڵام حکومەت هیچ کەکێگنەوە. حکومەت تاکو ئێستا خۆشی نازانێ ژمارەیەکی ڕاستەقین ئەو پارانە چیە، سەبارەت بۆ قسانی کە حکومەتی عێراقی دەیکە هیچ کاتێ ڕاستگۆ نەبووە و ناشتوانی ئەوە بکە و ناتوانێت لە ئێستادا هیچ کەسێک بڵێ ئەو
اوانی که کردویتی راز با یا خود راز نبا و هیچ رونی کجنی لمستقبل لداهاتو یا حکمتی داهاتوش بتوانی او کار بکا اگر مصطفی کاظمی ام هنگاوه بینی اوشتی که زور زور گرنگا بی با نتوی ایراغ و بدگی که کری لحر هنگاوه به زکان باشکانی مصطفی کاظمی با ملاده که بتوانی شتی بکا و دواده که شتی که میجویی بکا و واده که حکومتی عراقی ببیتا یک یک لحر حکومت به زکانی نوچکان با همو لعنکان ببی جوازی مذبی ببی و جوازی دینی مهمین الزاملی که لبغداد و برگی سکایب لگل معلوم سوارد با پارت تالان براوکانی عراق گفتگوی لگل کردیم.